تامەکەشی تێکچووە بۆنەکەش. پیسە. هەستەکەی ڕەنگەکەی زەردە ئەیڵێن عامە. متمانەو هەیە بە ئاوی بەلوعی ئێستا لە ماڵەکەی خۆیەوە؟ بێگومان نەخێر. ئەم شلەی کە لە دەستی ڕاستی مندایە بێتامە، بێبۆنە، بێڕەنگە. لە ڕووی زانستیەوە ئەوەیە کە پێیەڵێن ئاو. ئەمەشیان کە کردمان پەرداخەی ترەوە بۆ نارە تامارە ئەگەر لێەوە دیار بێ ڕەنگاریشە تۆ بڵێی لە گەرمەی قەیرانی ئابووری و قەیرانی سیاسی و دایان قەیرانی تردا بە لوعەی ماڵەکانی ئێمە لە بری ئاو شەربەتی پرتەقاڵی پیا بێتە ژوورەوە بینەرانی بەڕێزی کەناڵی NRT دوو بەرنامەی لەشساغی هەموو کاتێکتان باش من دکتۆر هەڵگور ساڵح جاف خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ و تایبەتتری بەرنامەکەدا دێمەوە خزمەتان بۆ قسەکردن لەسەر ئەو ئاوەی کە لە شێرەی ماڵەکانمان یان ئەوەی کە لەناو خەڵکا پێڵەن بەلوعای ماڵەکانمان دێتە ژوورەوە ماوەیەکی زۆرە خەڵک گلەی ئەوەکەن کە ئاوی ماڵەکانیان ڕەنگەکەی زەرد بووە و بۆنی هەیە و تامی هەیە منیش ئەو پرسیارم بۆ دروست بوو کە ئایا ئەوەی کە ئێستا یەتە ژوورەوە بۆ ماڵەکانمان ئاوە یان شەربەتی پرتەقاڵ؟ بۆ ئەم بەرنامەیە هاتوومەتە بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی. ئەم بەڕێوەبەرایەتیە لایەنی کۆنترۆڵکەری quality ئاوە لە سلێمانی. پاش ئەوەی کە ئاو لە لایەن بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانیەوە پاکژ دەکرێت و دەرمانە جۆراوجۆرەکانی تێدەکرێت، لەلایەن تیمەکانی ئەم بەڕێوەبەرایەتییەوە پشکنینی بۆ دەکرێت و لە کاتی بوونی هەر کەموکورتییەکدا ئاگاداری بەڕێوەبەرایەتی ئاو دەکرێ و چاک دەکرێ بۆ پاراستنی تەندروستی هاوڵاتیان. لەگەڵمان بن و دەچین لەگەڵ بەڕێوەبەری ئەم بەڕێوەبەرایەتی ئەدوێین تاکو بزانین لێرە چۆن کارەکرێت و چۆن دڵنیان لە quality و لە پاکژی ئاوی سلێمانی. ئێستا کە هاتوینەتە بەڕێوەبەرایەتی خۆپاراستن لە گەرمەی هەڵمەتی ڕووبەڕووبوونەوە یان ڕێگەگرتن لە بڵاوبوونەوەی پەتای کۆلێرا ئەم ڕۆژانەی بەڕێوەبەرایەتی خۆپاراستن لە مەشغوڵترین و قەرەباڵغترین ڕۆژەکانیانە ئێمە ئەچینە ژوورەوە بۆ لای بەڕێوەبەری خۆپاراستنی تەندروستی سلێمانی تاکو بزانین خەبەری ئاو چیە لە سلێمانی لە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی و لە پڕۆژەی ئاوی سەرچنارە ئاگاداریان کردین کە بە باشی کلۆر ئەکرێتە ناو ئاوەوە و بەڕاستی کاری جوان ئەکەن لە ئەڵقەی پێشوە زۆر بە وردی باسی ئەوانەمان کرد بەڵام ئێستا ڕوونە ژوورەوە بزانین چ خەبەری تر هەیە لە ئاوی سلێمانی. لە ماڵە یان لە پڕۆژەکە ئاو خۆین بڕێ باش خەریکی ئەوەن کە بزانن خەبەر چییە لە کلۆری ئاوی ماڵانە. بای ماش دکتۆر ڕزگار زۆر سپاس بژیت مەمنون زۆر زۆر سپاس بژیت مەمنونم زۆر سپاس ئەو تەلەفۆنە پەیوەندی بە چیەوە هەبوو ئەوە پەیوەندی بەوە هەیە ئێمە ڕۆژانە چاودێری ئاوەکەین لە هەموو ناوە و دەرەوەی شارە لە مەڵبەند و بنکە تەندروستیەکانە من ئاگادارم کردوون لە هەر شوێنێکا کە پشکنینیان کرد لە ئەنجامەکان ئاگادارمەکەنەوە ڕۆژانە. ئا بەردەوام ڕۆژانە بە تەلەفون و بە ڕاپۆرتیش دێتە بەردەستە. زۆر باشە. بۆ ئەوەی ئەگەر کێشەیەک هەبێت چارەسەری بکەین. دکتۆر ڕزگار من لە پێشەکی بەرنامەکە باسی ئەوەم کرد کە ماوەیەکە خەڵک گلەیی هەیە کە ڕەنگی ئاوەکان زەرد بووە تامی گرتووە و بۆنیشی گرتووە جا تۆ تێم گەیەنە بەلوعی ماڵان ئێستا ئاوی پیاتە ژۆرە شەربەتی پرتەقاڵ. ئێستا دیارە زەردبوونی ئاو ئەمە تەنها لە ڕووی فیزیاییەوەیەتی ڕەنگەکەیەتی ئێمە بۆ ئەمە چەند جارێک پەیوەندیمان کردووە بە بەڕێوەبەرایەتی ئاوەوە لە ڕاستیامە ئیشی ئەوانە وەڵام بنەوە بەڵام لە بری ئەوان من دەتوانم پێت بڵێم ئەو وەڵامی وەرم گرتووە لە ئەنجامی دابەزینی ئاستی ئاو لە سەرەتای وەرزی لە کۆتایی هاوین و سەرەتای پاییزە کە ئاستی ئاو زۆر دابەزێ و تیشکی ڕۆژ نزم بێتەوە لێدا و کۆبوونەوەی قەوزەیەکی زۆر لە بنیدا ئەم ڕەنگە زەردە پەیاکە ئەگەر لێم پرسی لە ڕووی تەندروستیەوە چ زیانێکی هەیە لە ڕووی تەندروستیەوە من سەرچاوەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی گەڕام و سەرچاوە زانستیەکان گەڕام ئەڵێ پێ ناچێت ئەم ڕەنگە لە کاریگەریی ئەو تۆی هەبێ یاخود تا ئێستا هیچ توێژینەوەیەک نییە لەسەرەوەی کە ئەم ڕەنگە کاریگەری دروست دەکات لەسەر تەندروستی باشە تۆ شتێکم تێگەیەرە. ئەمەی کە تۆ ئەڵێی من سەیری ڕێکخراوی تەندروستی جیهانیم کردو ئەم تەلەفۆنانەی کە بۆت یە ئەمانە تەنها ڕەئن یان فەحسە کرێت و بە فەحسە ئەوە ئەو کارمەندەی کە ئێستا تەلەفۆنی بۆ کردم فەحسە پشکنینە ئاگادارمان کاتەوە لە ئەنجامی لێرەش فەحستان هەیە؟ بەڵێ لێرەش ناوەندییە تاقیگەکەمان گەورەترە پشکنینی گەورەترەکەین. ئەتوانی هەندێک لەو شتانە پیشان بەی لەو فەحسانی کە ئەکرێ لێرە؟ بەڵێ ئەمە تاقیگەی کیمیایی ئاو، ئەوەش تاقیگەی بەکتریۆلۆجی ئاو. باشە تاقیگەی کیمیایی ئاو چی تیا ئەکرێت؟ ئەمە پشکنینی کیمیایی بۆ ئاو ئەکرێت. دەتوانیت خوات لە کارمەندە پسپۆڕەکان بپرسیت. پێش ئەوەی بڕۆینە ژوورەوە بۆ ناو تاقیگەکانی بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی بۆ پشکنینی کوالیتی ئاوی خواردنەوەی سلێمانی، وەک باسمان کرد لە کێشەی ڕەنگبوونی ئاوەکە، ئێمە هاتووینەتە بەردەرکی سەرای سلێمانی بە هاوکاری سێ خانمە خوێندکار لە کۆلێژی پزیشکی زانکۆی سلێمانی یان ئەوەی کە ئێستا ناوەکەی بووە بە سکوڵی پزیشکی خاتوو شانیا، خاتوو ڕەوشەن، خاتوو شاجوان. ئێمە لێرە ڕاپرسیی بچووکمان هەیە لە ناو خەڵکی سلێمانییە. ڕاپرسییەکە خۆی لە سێ پرسیارا بینێتەوە و من بە هاوکاری ئەم سێ خانمە ئەوان عەزێتە کێشن و کاری ڕاپرسییەکەمان بۆ کەن بۆی کە بزانین خەڵک لە سلێمانی تا چەند متمانەی بە ئاوی خواردنەوە هەیە. سێ پرسیاری بچووکە و ئەوان پرسیارەکانمان بۆ کەن و بزانین وەڵامەکە چییە و ڕای هەندێک هاوڵاتی وەرەگرن. لەگەڵمان فەرموون. ئایا متمانەتان هەیە بە ئاوی بەلوعەی خۆتان؟ ئەی چ ئاوێکە خۆنەوە؟ حازریە حازریە ئەی هەستت چۆنە بەرامبەر ئاوی بەلوعە خراپە یعنی نەخۆشی پێوە یاخود پاکە؟ نا وەڵا کوڕم یەک شتی دانەگری گومانم نییە زۆر سپاس. متمانەو هەیە بەو ئاوی بەلوعەی ئێستا پێی حسابم پاکە متمانەو پێی هەیە هەستەکەی ئاوەکە پاک بێ یان نەخۆشی پێوە بێ وەک تۆ بتەوێت پێوێتی چکە کوردستان ئێ تۆڵی متمانەم پێیەتی خوان ماڵن بەڵام پیسە بەڕای تۆ ئاوی بەلوعەکە پاکە یان تەسەوڕەکەی نەخۆشی پێوە بێ وەڵاهی دڵنیا نیم. ڕاو چیە بەرامبەر ئاوی بەلوعە یانی پاکە یان نەخۆشی تیایە؟ وەڵا نەخۆشی پێوە چونکە ئاوەکە لە خۆم لێ بە گومانە یانی ئاوێکی زەرد و ناشرینە. نا وەڵا هەر بۆنی لێیە. ئەی چ جۆرە ئاوێکە خۆنەوە؟ حازریە، بەڕادە، فلتەری ئاوە؟ نا هەر هینی پەرداخەکان. بەڵێ ئەی هەست دەکەن نەخۆشی پێوە بێ ئاوی بەلوعە یان چی پاک بێ؟ وەکو نەخۆشی هەست ناکەی بەڵام ئاوێکی تەڵخە هەرڵێ قوڕا ئینجا بۆنیشی. وەڵا ئێستا ڕێگەشی تێکچووە بۆنەکەشی خۆی زانی دەوری هەیە سەرچاوە ساز. وەڵا ئێمە لە هەڵەبجەین بەڵێ زۆریش بەڵێ. هەستان چیە بەرامبەر بە ئاوەکەی؟ وەڵایی زۆر پاکە ئاوی ئەوێ. فلتەری بەڕاد یاخود ئاو؟ ئی ئاو ئەوەی لە تەنکیەکە. هەستەکەی دەربار هەستەکەی ئاوی بەلوعە پیس بێ یاخود پاک بێ؟ پیسە. پیسە؟ ماستان هەیە بە ئاوی بەلوعە ماڵان بخۆنەوە؟ ناوەڵا. ئەی چیە خۆنەوە؟ حازریە فلتەرە؟ هینا ئاوی بیرە خۆینەوە. بیر؟ هەستەکەن ئاوی بەلوعەکە پیس بێ کەواتە. بەڵێ. متمانەتان هەیە بە ئاوی بەلوعەی ماڵتان پێی خۆنەوە ئێستا؟ زۆر نا چونکە زەرداوە. بەڵێ ئەی چ جۆرە ئاوێکە خۆنەوە؟ وەڵای هەر ئەو ئاوە ئەخۆینەوە بەڵام ئیتر هەستەکەی ڕەنگەکەی زەردە ئەژڵێن عامە. یعنی حازری و فلتەر و شتان نییە؟ نەخێر. ئاوی بەلوعەش. هەر ئاوی بەلوعە؟ ئەی هەستەکەن نەخۆشی پێوە بێ ئاوی بەلوعە؟ یاخود پاک بێ؟ یعنی هەستەکەی پاکە. باوەڕ ناکەم نەخۆشی بێ بەس ڕەنگەکەی ناشرینە. متمانەو هەیە بۆ ئاوی بەلوعەی ئێستەکەی خۆیتەوە؟ وەڵاهی جارێ تازەکەوە دروست کراوە بەڵام کۆنەکە نەخێر. ئەی چییە خۆیتەوانێ حازریە فلتەر؟ هەر ئەو ئاوانەی کە لە هەر بازاڕە بەلوعە؟ هەیە نا نا حازری. ئاوی ئەوەی کە بەڵێ بەڵێ. عەقەمەکان ئەوانەی لە هەستەکەی ئاوەکە نەخۆشی پێوە بێ هی بەلوعە یاخود پاکە؟ وەڵا جاری وار وار بۆریەکان ژەنگ ئەگرێ تەماشاکەی مەجموعەیە خۆڵ کە گەر لە ماڵ نابی درەنگ ئەچیتەوە هەستەکەی بەوەی تایکەیتەوە شتێکی ئاوا زەردیە بە ناوێ یەتە یانی خوارەوە. هەستەکەی نەخۆشی پێوە بێ. متمانەتان هەیە بە ئاوی بەلوعەی ماڵەکەی خۆنەوە؟ کورە نەوەڵا پیسە. ئەی چ جۆرە ئاوێکە خۆیتەوە؟ حازریە؟ ئاوی بیرە خۆم. بیر. هەستەکەی ئاوەکەی ئاوی بەلوعە نەخۆشی پێوە بێ یاخود پاک بێ؟ کورە وەڵا نەخۆشی پێوەیە ئەوێ عالەم نەخۆشە. زۆر کەس ئێستا داوای حەبی کلۆر ئەکا یعنی چونکە هەموو کەسێک لە ڕاستی خۆی ئاوەکە ئابینێ زەرد بووە و بۆنی هەیە و خۆی نابێ وابێ زۆر کەس دێ داوای حەبی کلۆر ئەکا جا ئێمە ئەوە نافرۆشین لەبەرەوەی بەلوا خۆی تیایەتی ئێمەش بیانینێ یەک زۆرە بێ ئەو ڕێژەی کلۆرە بۆ خەڵک لەوانەیە باش نەبێ بەڵام خەڵکی تر ئێستا ئاوی پی ناکڕێ دەبا. ئەی خۆ چیە خۆی تۆ لە ماڵەوە حازریە فلتەرە؟ ناوەڵا ئێمە هەر دەبە ئەم دەبە گەورەکانە حازریەکان بەڵێ ئەی هەستەکەی ئاوی بەلوعە نەخۆشی پێوە بێ یا هەر پاک بێ؟ سیقەی نەماوە خە لەبەرەوەی سیقەی نەخۆشی پێوەیە. پاک نییە بەڵێ. ئاوی چیە خۆیتەوە؟ وەڵایی ئاوی بەڕاد و فلتەرمان مان دانا. فلتەری ئاو و بەڕاد. فلتەری ئاو و بەڕاد. بەڕادیش هەر فلتەری پێوە بۆ پاککردنەوە. بەڵێ ئەی هەستت چیە بەرامبەر بە ئاوی بەلوعە پاکە یان پیسە؟ ڕەنگی ماوەیەکە ئینە قوڕاوە پاک نییە. یانی ئەڵێی نەخۆشی تیایە؟ وەڵایی بۆ نەخۆشی ئەوە نازانم بەس من لێرە جیازمان نیە بردومانەوە فەحسمان کردووە پیسە. پیسە. ئاوی بەلوعەی ماڵەوە کەی خۆنەوە متمانەتان پێی هەیە؟ وەڵاهی من ئاوی بیرە خۆمەوە پا دە ساڵە نەم خواردوەتەوە. یانی متمانەو پێی نیە؟ بەرە وەڵا متمانە پێیەتی بەس ئی بەلوعە. ئی بەلوعە نیوەی نیوەمانەوەی خۆ نیوە من ئایا متمانەو هەیە بە ئاوی بەلوعەی ئێستا لە ماڵەوە کەی خۆنەوە؟ بێگومان نەخێر. ئەگەر ئەی باشە چیە خۆی تۆ حازریە فلتەرە. ئێمە بەڕادێکی تایبەتیمان هەیە لە دەری وڵات بۆمان هاتووە ئەو بەڕادە بەکارئێنین. یانی کەواتە هەستەکەی ئاوی بەلوعە نەخۆشی پێوە بێت. بێگومان نەخۆشی پێوە. نەوەڵا. ئەی چیە خۆنەوە لە ماڵەوە حازریە ئاوی فلتەرە. مقەتەر ئەویش لەو خراپترە. حازریەکانە خۆنەوە کەواتە. هەر ئاوی دەبە پەرداخ و. هەستەکەی ئاوی بەلوعە نەخۆشی پێوە بێ یا پاک بێ. وەڵاهی ئاوی بەلوعەکە پێم وابێ مادەم کلۆرەکەی تیایە پێم وابێ باشترە مادەم کلۆرەکەی تیابێ قەینا زەردی ڕەنگی مادەم کلۆرەکەی تیابێ پاکترە ئەو من ئەو بە پاکترە زانم بۆ چاکات بۆ چا ئەو لێڵا بێ. متمانەو هەیە بە ئاوی بەلوعە بۆ خواردنەوە؟ بەڵێ ئەی هەستت چیە بەرامبەر بە ئاوی بەلوعە؟ وەڵای جاربەجار زەرد دەبێ یا کێشەمان نیە ئێمە ڕۆژانە جەماعەتی خەسخانەی شیرەکەین فەحسێکەن هیچ کێشەیەکی نیە هیچ کێشەی نیە. ڕێگەشی تێکچووە بۆ نەگەشت. پیسە. بەخێر بێنەوە ماندوو نەبن. پاش ئەوەی کە بە درێژایی ناوچەی بەردەکی سەرا و ئەو شوێنی کە پێڵن شەقامی ئۆرزدی ئەم سێ خانمە زۆر ماندوو نەناسانە خەریک بوون بە کۆکردنەوەی وەڵام بۆ پرسیارەکانمان ئێستا هاتوینەتە یەکێک لە ڕێستورانتەکانی سلێمانی بۆ شیکارکردنی وەڵامی پرسیارەکان. چۆن بوو ئەزموونەکە؟ باش بوو. خەڵک وەڵامیان چۆن بوو؟ حەزیان لە بابەتەکە بوو حەزیان لە نەبوو؟ ئەی ئەوەی کە پرسیاران لێکرا ئەوان بەلاوە چۆن بوو؟ پێیان خۆش بوو زۆر باشە. من لەگەڵ ئەم خانمانەیە وەڵامی پرسیارەکان شیتەڵەکەین بۆی کە بزانین دەرەنجامی گشتی ڕاپرسیەکەمان بۆ بەچی هەتاوەکو ئێمە خەریکی ئێمە ئابین ئێوە فەرمونون بزانن لە بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی چی گوزەراوە و ئەنجامی شیکاری ئەو نمونەی ئەوانە چی بووە کە پێم داون و هەروەها پاشەوەش ئەڕۆینە لای کەسێک کە باس لە فلتەری ئاو لە ئاوی سلێمانیەکە بینەرمان بن و ئێوە تەماشای وا بکەن و ئێمەش خەریکی شیتەڵی پرسیارەکان ئەبین. زۆر باشە یەنەوە سەر پرسیاری یەکەم وەڵامەکەی نەخێر بووە. فەرموو. فەرموو. بەیانیتان باش باشن سوپاسەکەم دیارە لێرە بەڵێ ئەمە کاکیوا لێپرسراوی تاقیگەی کیمیایی ئاوا لێرە بۆ ئاوی خواردنەوە کۆمەڵی پشکنین ئەنجامەدرێت لە ڕووی کیمیاییەوە شیرینخان لێپرسراوی هەموو تاقیگەکەیە هەم لە ڕووی بەکتریۆلۆژی و ئاو. من پێشەوەی کە بێم بۆ ئێرە چوار نمونەی ئاویشم ناردووە بۆی کە لێرە پشکنینی بۆ بکرێ تێم بگەیەنە ئەم شتانی کە لێرە ئەم جیهازانەی کە لێرەیە تاقیکردنەوەکان چیە کە بۆ یەکرێت لە ڕووی کیمیاییەوە؟ سەرەتا فاسێکی فیزیایی بۆ ئەکەین بزانین تام ڕەنگ بۆنەکەی هیچ ئینێکی هەیە pH ی بۆ ئەکەین بزانین ئەگونجێ بۆ خواردنەوە یان نا چونکە ئەمە پێش هەموو شتێک ئاوی خواردنەوە بێ بێتام و بێ ڕەنگ و بێ بۆن بێ. باشە تا ئێستا ئەوەی کە کراوە ئەو پشکنینانەی کە کراوە، بۆ نمونە لەم چەند ڕۆژەی کۆتاییە، لەم دە ڕۆژەی کۆتایە خەڵک زۆر باسی ئەوە کەن کە ڕەنگی ئاو گۆڕاوە. هیچ فەحسێ هاتۆتە بەردەستان کە کەڵکی خواردنەوەی نەبێ؟ وەڵاهی خۆی ئەو ێنە ئێستا لەبەرئەوەی ئاستی ئاو لە دەریاچەکانی دوکان و دەربەندیخان ئەوانەیە دابەزیوە م. واز لە هۆکارەکەی بێنین کاک هیوا، ئەوەی کە هاتۆتە بەردەستان لە بەلوعەی ماڵەکان کە وەرگیراوە، هیچ کێشەیەکی هەبووە تا ئێستا؟ ئێمە لە ئاوی بەلوعە لە ی ماڵانەوە وەری ناگرین بۆ فەحس چونکە ئەگەر ئەوە بکەین ئەبێ دانیشین چونکە ئێمە پێشتر لە سەرچاوەوە هەتا یەتێ ئێرە هەتا دابەش ئەکرێت لە چەندین گەڕەک و لە چەندین شوێن ئێمە ئەو ئاوە وەرەگرین بۆ فەحس لەبەرئەوە دووبارەی ناکەنەوە لە هاوڵاتیانی وەربگرین باشە. بەس بە ئەکیدی ئەبێ ئاوەکە بێ تام و بێ ڕەنگ و بێ بۆن بێ باشە. هەر ڕەنگ و شتێکی هەبوو بە کەڵکی تۆ خواردن لێرە ئەم ئەم هەموو مەسەلەن شتەتان هەیە ئەگەر لەگەڵ من بیت کاک هیوا پێم بڵێ بۆ نمونە ئێسا من ئەمە لە مختبەری کیمیایی کاتی خۆی لە کتێبا بینیم ئەم وێنانە بۆ نمونە ئەنوا و ئەشکاڵ pipe تان داناوە و ئەوەی کە لەناو خەڵکا پێڵێن ڕەحەتی و ئەمانە ئەمانە چ شتێکمان لە ئاوا پێڵێ؟ لە موختەبەری کیمیا ئێمە ئەگەڕێین بۆ ئەو پێکهاتانەی کە لە ئاوایە. بۆ هەموومان نموونە؟ ئەزانین ئاو بەڵێ. ئاو پێک یەکێکە لە توێنەرە هەرە گرنگەکان کە لە سروشتا زۆربەی مادەکانی تیا ئەتوێتەوە. تەمەن ئاو لە چینەکانی عەرزا مەسەلەن ئەو خوێ و کانزا و شتانەی کە تیا ئەبێ هەریەکە بە پێی توانای توانەوەیان بڕێکی لە ناو ئاوا هەیە. ئێمە بە دوای ئەوە ئەگەڕێین بە گشتی. ئەمە لە ڕووی ناسازییە، alkalinity ئاوەکەیە، total hardness ە لەگەڵ کلۆرایدە، سۆدیۆم و پۆتاسیۆم و کالیسیۆم و مەگنسیۆم و لەگەڵ فەحسێکی تریش هەیە بە عام کایکەین کە پێی وترێت TDS Total Dissolved Solid هەموو ئەو مادە ڕەقانەی کە لە ئاوا تواوەتەوە بە گشتی ئاوی سەرچاوەکانی ئێمە لە ڕووی ئەم فەحسانەوەی کە من باسم کرد بێ کێشەیە نسبەتێکی کەم لەو هینانی تیا هەمووی لە ستاندەری عالەمی و ئینی WHO و ئینی ستاندەری عێڕاقی و ئەمانەیە. یانی تۆ وەکو کەسێک کە لە تاقیگەی ئاوی سلێمانی کارەکەی لە تاقیگەی بەڕێوەبەرایەتی خۆپاراستن ئەتوانی دڵنیایمان بەیتێ کە ئاوی ئێمە گونجاوە بۆ خواردن و کێشەی نیە؟ وەڵاهی ئەگەر ئەو ڕەنگ و شتەی نەبێت یانی. ئێستا کە ڕەنگەکەی هەیە. ئێستا کە ڕەنگەکەی هەیە من شەخسی خۆم ناتوانم چونکە لەگەڵ باشە عیلما ئەم شتە. ئەو ئەو نموونانەی کە بۆ ئێوەم ناردووە پێشتر نەتیجەکەی دەرچووە؟ بەڵێ نەتیجەکانی دەرچووە. باشە با من تەبعەن پێش ئەوەی کە بێمە ئێرە پێش چەند ڕۆژێک چوار نمونەی ئاوم ناردووە ئێستا سەرم سوڕما کەوتیان چەکەی دەرچوە چونکە بەتەما نەبووم بەم زوانە دەرچێ ئەتوانم پیشانم بەی زۆر باش با بزانین ئێمە هەرچەند بەداخەوە بەهۆی ئەم قەیرانی دارایی و شتانەوە کۆمەڵێک فەحس و شتەکانمان کەمی کردووە. ئەمەی کە هێنابووت یەکێکیان ئاوی بتڵە بەڵێ. هەمووی لە ستاندەر ئاوی هیچ کێشەیەکی نییە. ئەتوانی ژمارەکان پێم بڵێی چی و چی تیایە بۆی بزانین کە. وەڵای TDS ەکەی ئەمەیان ئێستا کە کردومانە 135 ppm part per زۆر باشە. تەبیعیە total باشە. hardness ی تەبیعیە کلۆرایدە alkalinity ە لەگەڵ کالیسیۆم. شوانە من پێش ئەوەی کە بێم بۆ ئێرە چوار نمونەی ئاوم وەرگرت نمونەی ئاوێکیان لە بەڕادی عیادەکەم کە ئاوی حازریە و نمونەیەکیان لە ئاوی ماڵەکەی خۆم کە هیچ شتێکی تێدا نیە و ڕاستەخۆ لە بەلوعەکە وەرم گرتووە نمونەیەکیان لە ماڵێک کە ڕەنگی ئاوەکان زەرد بووە و نمونەیەکی تر لە هەمان ماڵ پاشەوەی کە بە ئامێرێکی فلتەرکردنا تێپەڕیوە باش ئەوەی ماڵەکەی خۆم چی دەرچووە؟ ئەوەی ماڵەکەی خۆ بەس کێشەی ئەم زەردیەکەی هەیە ئەوە ئەبێ لە دایرەی ئاو پرسن کێشەی ئەو زەردیە چییە بۆ وایە باشە. چۆن چارەسەر بکرێت هینا ئەمەی بێ ماڵەکەی تر کە بە بێ فلتەر و بە فلتەر هاتووە بە کە بێ بێ فلتەر هاتووە تەمەن ئەویش تۆزێک ڕەنگی زەردەکەی هەیە بەس باشە. دوای ئەوەی کە بە فلتەرا ڕۆیشتووە ئەو زەردی نەهێشتووە ڕەنگەکەی نێشتووە ئەو ئەی TDS و شتەکەی دانەبەزاندووە؟ TDS ەکانیان بە گشتی هەمووی تەبیعیە با دابەزیوە. باش ئێستا ئەوەی کە بە بێ فلتەرە ئەوی ماڵە زەردەکە TDS ی چەنە؟ TDS ەکەی لە فلتەرکراوەکە 259 یە. بە فلتەرە بە فلتەرەکەشا تەقریبەن زۆر نەگۆڕاوە ئیتر نازانم ئەوە لەواچە پەیوەندی بە فلتەرەکە خۆیەوە هەبێ ئایا کۆنە نەگۆڕاوە هینا زۆر باشە ئەوەی ماڵەکەی خۆم ئەوەی ماڵەوەی خۆتان TDS ەکەی تەبعەن باش دەقەیەک. ئاوی بەلوعە هەمووی لە 200 بۆ 300 هەمووی زۆر باش ئەوەی ئەوەی ئاوی عیادەکەم لایفەکە 135 135 باشە ئەمە ئاوی باش ئەمە تەمام ئەوەی ما فلتەرش نی بۆ کراوە. زۆر باش ئەوەی کە لە ماڵەکە وەرمان گرتووە بە فلتەرەوە 259 بە بێ بەڵێ. فلتەر 261 61 زۆر نەگۆڕاوە لەوان زۆر دەچێت باشە فلتەرەکان نەگۆڕی بێت نازانم ئەوەی پەیوەندی بەوە هەیە. ئەوەی ماڵەکەی خۆم 264 هەموو هەمووشی ڕێژەکان تەبیعیە. خۆی ئاساییە. هەزار هەتا هەزار یەک شتێ دکتۆر ئەمێ بۆ ڕوون کەمەوە ئەو بەڵێ. پارامیتەرەن کە بۆ ئاو ئەکرێ کە ئەڵێی نەشیاوە مەرج نییە ئینسان تووشی نەخۆشی کا. بەڵێ. پارامیتەری ئاو بۆ سێ مەبەستە، یەکیان سەحییە ئەگەر زەرەری هینی هەبێ، ئەم فەحسانەی کە بەداخەوە ئێستا ئێمە هەمانە کەم بۆتەوە هەر زۆر تاسیری سەحییان نییە. دوو یا بۆ شتێکە لە ئینگلیزیا پێڵێن بۆ ئیستاتیکای ئاوەکەیە، ئێمە بە کوردی پێڵێن بۆ سازگاری ئاوەکەیە، دەرەجەی سازگاری تام و چێژەکەیەتی. کەواتە کاک هیوا ئەو چوار نمونەی ئاوەی کە وەرم گرتووە لە ڕووی تەندروستییەوە هیچ جیاوازییەکیان نییە؟ جیاوازیان هەیە بەس ئەوەی ڕەنگەکەی هەبێ بە قەناعەتی من بۆ خواردنەوە زۆر هەر باشە. یانی لە ڕووی ئیستاتیکاکە یانی وەکو سازگاری ئاو وەکو ئەیش تام و ناوەکو تر چێژەکەی کێشەی نییە لە ڕووی تەندروستیەوە. ئیتر نازانم ئەبێ بشزانرێت ئەو مادەیە چییە کە لە ئاوەکە تواوەتەوە بووەتە هۆی ڕەنگەکەی زەرد کردووە. زۆر باشە. کە بە قەناعەتی من وەبێ لە دایرەی ئاو زۆر پرسیار باشە. بکەن ئەوان پێتان ئێمە لە هەمان کاتیشا داوامان کردبوو کە فەحسی بەکترۆلۆجی یان بینینی زیندەوەرۆچکە لەناو ئاوەکەدا بکرێ با بچین دکتۆر ڕزگار بدۆزینەوە و بزانین لە تاقی بەکترۆلۆجی چیە گوزەرێ. ماندوو نەبن. زۆر زۆر سپاس. ئێستا من ئەنجامی فەحسی کیمیایی ئاوەکەم وەرگرتووە دکتۆر ڕزگار لەم بەڕێوەبەرایەتیەوە جگە لە فەحسی کیمیایی چیتر بۆ ئاوە کرێ وتە مختبەری تریشمان بەڵێ پشکنینی بەکتریۆلۆجی بۆ ئاوەکەی زۆر و هەروەها ئێمە ئەیچێنین یعنی زەرعەکەین ئاوەکە بۆ میکرۆبی کۆلێراش و هەروە بۆ ڕێژەی کلۆریش. زۆر باشە بۆ مناسبەتەوەی کە ئێستا باسی مەوزوعی کۆلێرات کرد و تێم گەێنە هەتاوەکو ئێستا لە سلێمانی بۆ پشکنانی کە ئێوە کردوتانە هیچ کەیسێکی کۆلێرا positive بۆ لە سلێمانی؟ هەتا ئەم دەقەی قساکەم هەتا ئەم دەقەیە هیچ حاڵەتێکی positive مان نییە. زۆر باشە ئێمە ماوەی مانگێک زیاترە خەریکی کارکردن لەسەر نەخۆشی کۆلێرا بە خۆشحاڵیەوە تا ئێستا سلێمانی پاک پاکە لە کۆلێرا. زۆر باش باینتان باش. لێرە چ جۆرە پشکنینێک ئەکرێ دکتۆر؟ پشکنینی بەکتریۆلۆجی بۆ ئاو ئەکرێت و هەروەها چاندنی ئاوەکە بۆ بۆ کۆلێرا ئەکەین. یەکەیەکی تریشمان هەیە ڕۆژانە بۆی بزانین ئاوەکە کلۆری تیایە بە پێی پێویست یا تیا نییە. تا ئێستا هەمووی تیایە بە پێی پێویست؟ شەرت نییە بڵێی لە هەموو سلێمانییە، بەڵێ تا ڕادەیەکی تیایە، بەڵام لە هەر شوێنێ بینیمان ڕێژەکەی دابەزی بوو، ئێمە ئاگاداری بەڕێوەبەرایەتی ئاو ئەکەینەوە. ئەوانیش حەڵقەی پێشوو باسیان کرد کە کلۆرەکەنە ناو ئاوەکە و کۆنترۆڵی ئەکەنەوە. بەڵێ ئەوان یەکسەر ئەگەر لە شوێنێ دابەزی بێ ئاگاداریان ئەکەین بووی بە دوای بچن هۆکاری دابەزینەکەی چیە و خێرا چاکی کەنەوە. زۆر باشە شیرین خانم خانمە بوو؟ بەیانی باش باشن زۆر سپاس بژی چاو خۆش بێ زۆر سپاس مەمنونم خاتوو شیرین لەم تاقیگەی ئێوەیە من چوار نمونەی ئاوم بۆ ئێوە ناردبوو کە تەماشای بکەن تەماشای چی ئەکەنە ناو ئاوی هاوڵاتیانە ئێوە؟ لەبەرئەوەی ئێرە تاقیگەی بەکترۆلۆجیە ئێمە ئەبێت شوشەی تایبەتی لای خۆمانە وەرگرن مادەی تایبەتی تێیەکەین کە سایۆسەلفەیتە بۆی تەئسیری کلۆرەکە نەهێڵێت هەرچی ئەو بەکتریاکانیش لە هەمان کاتا نەکوژێت بۆی ئەگەر بەکتریا وجودی هەبێت لەناو ئەو sample ی بوتڵەیا بمێنێتەوە و گەشە بکات باشە. ئێمە sample ەکە وەرەگرین و پشکنینی تایبەتی خۆمان هەیە بە تەریقەی تایبەتی کە بریتیە لە most probable number بەڵێ. پشکنینی بۆ ئەکەین و ئەکەینە زەرعەوە و لە incubator ا دایەنێین بۆ ماوەی 48 سەعات. ئایا نیوەی من جارە دەرنەچووە چونکە وابزانم دوو ڕۆژە ناردووە. نەخێر پێچیە. زۆر باشە بەدوای چی و چی ئاگەڕێن بەدوای بەکتریاکان ئەگەڕێن بەدوای چ جۆرە ئەو بەکتریاکە؟ بەکتریانەی کە تووشی سکچوونمان ئەکەن ئەوانەی کە لەناو مەعیدە و ڕیخۆڵەیان بەڵێ. Enterobacter ی بێڵن لەوانەیە کێ لە ئەبێ pathogenic بێ ئەو بەکتریانەی کە ئێمە بەدوای ئەگەڕێین بۆی تووشی ئیسهالمان یانی ئەوانەی کە تووشی ئیسهالی دەکات بەڵێ. لەوانەیە بەکتریایمان هەیە coliform و Escherichia coli مان هەیە Salmonella مان هەیە Shigella مان هەیە بەس ئەوەی کە ئێمە لە لێرە لە ڕێگەی کە پشکنینی بۆ ئەکەین بۆ ئاوەکان ئەبێ بە هیچ شێوەیەک بە پێی ستاندەری WHO coliform و Escherichia coli تیا E. coli تیا نەبێت. باشە من دکتۆر ڕزگار پێی وتم کە تا ئێستا هیچ جۆرە حاڵەتێکی positive ی کۆلێرا لە سلێمانی نیە یانی نەخۆشی کۆلێرامان نیە الحمدللە بەڵێ. لە خوا بەزیا بێ جا ئەوەی کە نیە هی ئەوەیە کە خەڵکی سلێمانی بەرگری لەشیان باشە یان ئاوەکەمان پاکە؟ وەڵا ئەوەی ڕاستی بێ ئێمە دەمێکە کەوتینەتە ژێر باری پشکنینێکی زۆر ئەکەین بۆ ئاوەکەمان هاوڵاتیانیش بە پێی ئیعلام ئاگادار ئەکەینەوە کە ڕێنمایی تایبەتیان هەیە کە چۆن پاک و تەمیزی ئاو ڕاگرن و دەستیان بشۆن و کە سەوزەی نەشۆراوە نەبێ یانی ببیشۆنەوە و بە مادە تەعقیم بکەن ئینجا بیخۆن باشە. لەوە چێ الحمدللە خەڵکی خوا سلێمانیش بەزا. ڕێنمایەکانمان جێبەجێ ئەکەن زۆر و ئێمەش باشە. پشکنینەکان بەردەوامن. من ئاگاداری ئەوەشم خاتوو شیرین لەم ماوەی ڕابردووە کە ئەم مەسەلەی بایکۆت کردنی دەوام و مانگرتن و شتە بووە زەمەوەر خەریکی دەوام بوون. وەڵا کارمەندەکانمان هەموویان بە بەردەوامی ئیشیان کردووە حەتا ئێوارانیش باشە هاتوونەتەوە. لەو ماوەیە کە ئێستە ئێمە قسە ئەکەین لە لە دەوروبەری بیستی داین ئەمڕۆکە بیستی دەیە قسەی تیاکەین لە دەوروبەری بیستی نۆوەی تر مەوزوعی کۆلێرا لە عێراق سەری هەڵاوە لە ماوەی ئەم مانگەیە هیچ کۆلێرا هیچ لە هیچ شوێنێکی سلێمانی کۆلێرا لە ئاوە نەدۆزراوەتەوە میکرۆبی کۆلێرا بەکتریای کۆلێرا زۆر باشە ئەی ئەوانی کێتە بەردەستی ئێوە بە گشتی با قسەی گشتی بکەین بە گشتی پاکن یان پیسیشیان تیایە؟ وەڵا ئێمە چاودێرین بەسەر دایرەی ئاوەوە ئەو ئاوانە ئەگەر هەر شکاوێک لە بۆریەکە هەبێت لە هەر شوێنێکە ئێمە تیمەکانمان ئەچێ و پشکنینی بۆ ئەکا و ئاگاداری دایرەی ئاوەکەینەوە لەبەرئەوە الحمدللە هینێکیش هەبوو عەلاقەتێکیش باشیش هەیە لەگەڵ دایرەی ئاوە ئەوانیش ڕێبەر هینی ئێمەیان کردووە جێبەجێیان کردووە و پشکنینەکانیشمان هەمووی زۆر باشن تا ئێستا کۆنترۆڵە؟ هەموو ئاوی مەعمەلەکانیش پشکنینی بۆ ئەکەین بە بەردەوامی هەمووی شکور باشە هەر شتێکیش هەبێ ئاگاداریان ئەکەینەوە و پێیان ئەڵێین ئاوەکەتان چاک بکەنەوانێ و ڕێنمانکان جێبەجێ ئەکەین. زۆر باشە من لە ماوەی دوو ڕۆژی داهاتوو ئەیەمەوە لاتان بۆ ئەوەی کە ئەنجامی فەحسەکانم وەرگرم بۆی کە بزانین چی دەرچووە باش نییە دواجاری بم لەگەڵ کەسێک تر قسە ئەکەم دکتۆر ڕزگار وتت تاقیگەیەکی تریشمان هەیە کە کلۆرە پشکنێ بڕی کلۆرمان هەر بە ئامێرێگەی پێوین باشە شیرین خان ئامێرە تازە دیجیتاڵەکان لای خۆتیان لای هیوایە وەری نەگرت هێشتا باش ئێمە تاوان دوو ئامێرمانێ تازەترینی خۆشببختانە کە ئێستا ڕەنگە بڵێم ئێمە تازەترینە لە. ڕەنگە لە عێراقیش ئەو پەیوەندیەمان نەبێ ئێستا ئێمە لەم زروفەشا پەیامان کردووە پێشتر ئێمە بە ئامێری دەست دەمان پێوە کلۆرۆمیتەرە. من لە ئەڵقەی پێشوە بۆ بۆیان پێوام لە دایرەی ئاو. بەڵێ بەڵام ئێستا دیجیتاڵمان هێناوە لە ڕێگای ئەمەزۆنیشەوە کە نەمانتوانی بگەینە ئەوروپا بەڵام لە ڕێگای ئەو مەکتەبانەی کە ئێستا لێرەن ئێمە مواسەفاتەکەمان ئەوە خۆت لە گیرفانی خۆت کڕیوتە حکومەت کڕیوێتی؟ نا نا هەوڵمان نا کە لە ڕێگای بە سوپاسەوە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی لەم زروفە قورسە پارەکەی زۆر نییە کولفەکەی بەڵام بۆی دابین کردین. ئەوەش جێگەی دەستخۆشکەریە بۆ هەموو لایەک. زۆر باشە. ئامێرێکی دیجیتاڵە هیچی نایە بە چاو بیخوێنیتەوە خۆی بە ژمارەی ئەینوسێ. زۆر باشە من زۆر پێشکەوتووە. چاوەڕێ ئەکەم هەتاوەکو ئامێرە یەتە سەرەوە منیش دەچم نمونەی ئەو ئاوە زەردە ئەهێنم کە لە پێشەکی بەرنامەکە بینیتان کە من تا ئێستا دڵنیا نیم ئەوەی کە لە بۆری ئەو ماڵە هاتۆتە دەرەوە ئاوە یان شەربەتی پرتەقاڵ بەڵام زۆر گرنگە بەلامەوە کە بزانم ئەو ئاوە بڕی کلۆرەکەی کۆنترۆڵە یان نا چونکە وابزانم ئەوە گرنگترین شتە کە لە ئاوا هەبێت. لە گرنگترین شت ئەوەیە یەکەم کلۆرێکی بە پێویست تیا بێت دووەم گەشەی بەکتریای تیا نەبێت. زۆر باشە کەواتە بەکتریاکە ئاوەکە کە ئەوە گونجاوە. ناردوومانە پێشتر چاوەڕێی دەنتیجەکە ئەکەین بەڵام کەمێکی تر ئەگەڕێین و بزانین کە بڕی کلۆر چەنە لەو ئاوەیە لەگەڵما بمێنەوە زۆر باش فەرموو دکتۆر. ئەمە جیازی کلۆرۆمیتەرە. بەلێ. بۆ پرۆژەکان و بۆ شوێنەکان ئێمە تیمەکانمان ئەمە بەکارەهێنین. ئەمە دوو قورسی لەگەڵە. بەلێ. قورسێکیان ڕێژە کەمەکان ئەخوێنێتەوە، قورسێکیشیان لەسەر و یەک پۆینتەکان بەلێ. بۆ دوو بۆ سێ تا ئەوە ئەخوێنێتەوە. بەلێ. تەبعەن ئەمە جیهازەکەی ئەمە تیوبی تایبەتی خۆیەتی دە ملیم ئاوەگرێ. بەو شێوازە ئەمە لایەکیان ڕەنگەکانی لەسەرە کە تەسمەکە بە نیزامی WHO ڕێژەی کلۆرەکانە. زۆر باشە. ئەمەشیان ئێمە ئاوەکەی تێ بکەین تەبعەن لە پێشەوە. باشە ئێستا ئاوەکەی تێ بکەین؟ لێرە بام ئەم ئاوە ئەم ئاوە زەردەکەیە کە لە ئەوڵە بەدەستمەوە بوو. زۆر باشە. ئەم ئەڵبەتە هێشتا ئامێرە کۆنەکەشە. ئەم ئاوە هی کوێ بوو؟ ئەمە هی بەلوعەی گڕکی ئاوارە بەرزەیە. بەڵێ. ئەمە ئەگەر ئێستا بەسە؟ بەسە. ئەگەر ئەمە ئێستا بۆ نمونە جارێک پێش کلۆرەکە بزانین هیچ مەسەلەیەک هەیە ئەمە طبعا بە شێوازێ بێ بەکاری بێنین هەنێ ڕێنمایی وەرگتووە تیمەکانمان بۆ نمونە هەتا شوێنەکە ڕووناک بێ ڕووناکیەکەی بڵێن یا تشکی ڕۆژی اعتیادی یا گڵۆپی سپی بۆ نمونە گەر بەرەو ڕووی پەردەیەکی مەیلۆ سووریا ئەگەر ئەو فەرمانبەرەی لەگەڵمانایە بەرامبەرمان وەستا کراسەکەی بە نەوعێ پەمەیی بێ شتێ بێ لەوانەیە تا حەدێ ڕەنگەکە تا ئێستا ئەو مشکیلەمان نییە وانیە من ڕەنگم سپییە. ئا ئێستا باشە یانی زۆر ئەمەش باش گڵۆپە زۆر ئێستا باشە. ئەم قورسە ئەخولێنینەوە بەڵێ. لەسەر ئەو قیاساتانەی کە بڵێ بە نیزامی WHO نیزامی عێراقی ڕێژەی کلۆری پێوە دەگرین بەڵێ. قورسەکەش ئەمە کە یەک وتمان ئەمە ڕێژە ئەمە قورسێکیانە بۆ ڕێژە کەمەکانە. بەڵێ. ئەمەش ڕەنگەکان بە پێی نیسبەتی کلۆرەکان تەحدید زۆر کراوە باشە. قیاساتی لەسەرە ئێمە بڵێین ئەمە ئەوە دەوەرانەکە بەلێ. دێتەوە ئەمە باشە. ئیحتیمالی دوو شت هەیە جەنابت فەرمووت ئاوی بەلوعەیە بەلێ. ئاوی بەلوعە حاڵەت هەیە جاری وا هەیە بە هەر سەبەبێک بێت بەلێ. لەوانەیە کلۆری تیا نەبێ. بەلێ. حاڵەت هەیە مەسەن کە تۆ ئەچی بۆ ئەو ماڵە ئێمە ئەبێ پرسیار کەین و تەئکید کەین لەسەرەوە ئایا موباشیر ئەو دەقەیە ئاوی بەلوعەکە هەیە یان نییە. حالیەن هیچی تیا نیە کلۆر ئیحتیمالە ئەو ئاوە دوێ هی دوێنێ بێ لە تانکیا مابێتەوە جا ئێستا بۆی مەسەن بۆ ئەوەی جەنابتان باشە گەر هی دوێنێ و سەڵاتەکە پێرێ بێ وازح کەڵکی خواردنەوەی ئەمێنێ؟ هەتا 24 سەعات قسەشە کاک عەبدو هەتا 24 سەعات فەعالیەتی خۆی هەیە ئێ. ئەوی کەی ئەمێنێتەوە سەر بڵێین ڕادەی ڕۆشنبیری ئەو هاوڵاتی و ماڵە ئایا تەنکیەکەی پاکە؟ کلۆرین کە هاتە ماڵەکەت عادەتەن وەکو کاک حەمە هیوا وتی لە ماوەی 24 و هەندێ جار بۆ 48 سەعات ئیش ئەکا بەڵام تۆ کە ئاوەکە گەیشتە ماڵەکە و ڕاستە ئێستا بە سێ ڕۆژ جارێ دوو ڕۆژ جارێک ئاویەتەوە ئەگەر ئاوی تازە هات کلۆرینی تیا ئەچێتە سەری ئەگەر نەژاو تۆ کە خۆیم ئاوا هاتووە کلۆری تیا بوو یانی تاقیم بوو. ئەی باشە گەر تاقیم بوو ئا یانی پێویست ناکات دەرکەوێت یا؟ لەبەرئەوە گەر تەنکیەکەو داپۆشی بوو ئەمە ئەگەر لەسەر هاوڵاتیەکە تۆ تەنکیەکەو داپۆشی بوو مەترسە داپۆشراوە ئەم سیستمە هین وەرناگرێ بەکتریا بەڵام ئەگەر هاوڵاتیە خۆی ئەوە تاوانەکە لە خۆیەتی سەری تە وەکو ئەو وتی سەری تەنکیەکەی لابردبوو. یانی ئەگەر بە سێ ڕۆژ جارێکیش ئاو بێتەوە و سەری تەنکیەکە داپۆشراو بێ ئەو کلۆرە کە یەتە ناوی پاکی پاکی ئەکاتەوە کردووەتەوە خۆی پێشتر پاکی کردووەتەوە تاقیمە من ئێستا دەستمە شۆم بۆ عەمەلیات بۆ نموونە تاقیم یەکەم عەمەلیات دەکەم خۆ بە درێژایی دوو سەعاتەکە ئەمە تەعقیمە کلۆرەکەی ڕەنگە پێمە نەوێتەوە مادە معقەمەکە بەڵام تۆ تەعقیمە هیچی وەرناگرێت چونکە ژوورەکە پاکە لەبەرەوە هاوڵاتیەکە خۆی دەورە بینە سەری تەنکەکەی بەتاڵ نەکا خۆڵ و تۆزی بچێتەوە ناوانێ یان نەچێ ئاوی بیرەکەی کە کلۆری تیانی هەڵیاتە سەری بڵێ بە ئاواکەم لێ نەبڕێ ئەویش پیسەکاتەوانێ ئەگینا خۆی داپۆشراوە پاکە. زۆر باشە عەفو ئەمەی تر چیە بەڵێ. یەعنی ئیحتیمال هەیە وەکو کاک دکتۆر وتی ئیحتیمالە ڕێژەی کلۆر نیسبەتێکی زۆر باشیش بێ بەلێ. بەس ئێمە ملاحەزەمان کردوە سەیرەکەی لە ماڵا سەری تەنکیەکە بەتاڵە پاشماوەی خواردن و شتی لەسەرە ئەوە کلۆریشی تیا بێت تا حەدێ لەوانەیە پیسی بکا وایە. ئەوەی کە کلۆریشی تیا نیە تا حەدێ کە ئەیهێنین ئێمە تێستیەکەین لە زەرعی موختەبەریا بۆمان ئیسپات ئەبێ کە پاکە بە شەرتێ خاوەن ماڵەکەش پاک و خاوێن بێ جوان ئێستا ئەمە چی ئێستا ئەمە بەدەستە؟ ئەمەی من وتم ئەمە ئەم حەبەیە کلۆ ئەمە کلۆرە بڵێین دی پی تی وان. ئێ. ئەمە کلۆرە دائیرەی ئاو کە تێکە بە شێوازێکی کە ئێمە بە حەب هەمانە ئەوان یا بە غازە یا بە ئەڵقەی پێشوو باسمان کرد ئێمە وا باسیەکەین کەوا بڵێین ئێستا بۆی جەنابتان ببینن ئەمە ئەو حەبەیە کە فەحسی تێستی کلۆرەکەی پێکەن دی بی دیوانەکەیە باشە ئێستا ئێمە مەسەلەن تێ ئەکەین دووبارە ئێستا مەتە دەریەخە تیا بووە تیا نەبووە بەڵێ ئێستا ئەمەیان بۆمان ئیسپاتەکە ئایا قسەکەی ئێمە بزانین ئەو ئاوە تیا ماوە تیا نەماوە. باش ئەی پێشوو چی لە مەوزوع گۆڕا بۆ بە دەری ناخست؟ حەبمان تێ نەکردبوو ئەمە ویستمان ئەوە دەرخەین کە لە حاڵەتێکا لە حاڵەتێکا کلۆری تیا نەبێ بە سپێتی مایەوە لەبەر ڕەنگی قورسەکە هەر چۆنێ ئەو خولانەوە مطابق نابووە ئێستا بۆ نمونە ئەمە ئەمە ئەتر بۆ دەرەخا کە تیا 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 ئێستا ماگەل لە ماوەی 24 سەعات کلۆر مابێ ئەبێ پەمەیی بکا ئەمە ئێستا هەر بە چاو دیارە هیچ پێویست بە جیهازەکەش ناکا بە چاو دیارە ڕەنگی جەنابتان ئەبینن سپیە. وا تەڵخە و سپی تەڵخە. بڵێن تیا نیە ئەمە ئیحتیمالیەتی ئەوەی هەیە 24 سەعاتەکە بەسەر کولا یانی بۆ نمونە ماڵە دوو ڕۆژ ئاوی نەهاتبێتەوە نەهاتبێتەوە یانی کلۆر ئیشی خۆی ئیحتیمالە کرد بێ بیبەی بۆ مختبەر زەرعی بکەی پاک دەرچێ بەس بە فەعالیەتی کلۆر ئێستا نەماوە بەس بە دی پی تی سری کە ئێستا نیمانە هەتا 72 سەعاتیش ئەمە وەکو ناحیەیەکی ئیداری بۆمان ئیسپاتە بێ ئایا دایرەی ئاو ملتەزیم بۆ بە کلۆرەوە ئەو ئاوەی کە ئێمە فریای نەکەوتین بە کلۆرەوە وەری بگرین ئەوە ئەوەمان بۆ باشە تا ئێستا ئێستا ئەمە هەتا ئێستا ئەمە تیا نیە بەس لەو فەرەزدان تۆ ئەو ئاوەی کە هێنابێت لەو دەقەیە ئاو هەبوو بێ کلۆری تیا بێ بەم حاڵەتە دەرەچێ کە ئێستا من پیشانیان ئێستا مەسەلەن من کلۆری تێ ئەکەم ئەمە کلۆرە بەس بە حاڵ دەستمان فەرقین کلۆر زۆر حەساسە باشە دووریش کەوینەوە شتێکمان لێ نێ نا نا بەو شێوازە نا نا باش یەکسەر ڕەنگە گرێ ئێستا ئەو ڕۆژە ئەڵقەی پێشوو کە کردمان لەسەر مەشروعەکە خۆی بووین یەکسەر ڕەنگەکەی گۆڕا بۆیە باشترین تاقیکردنەوەی کە ئێمە ئاوەکانی بەڕێوەبەرایەتی ئاو پشکنینەکەین لەو کاتایکەین کە ئاویەتەوە یان لە دەمی پرۆژەکە کە کلۆری تێکردووە چکە لە دەمی پرۆژەکە دایمەن کلۆری تایە بەڵام کێتە ماڵەکان کاتی بەسەر بەچاو ئەمە کلۆری تایە بەس وەکو ناحی علمی بزانین چەنە بەویستمان بە جیازەکە بێ تیمەکانی ئێمە تەقریبەن وا ڕەقاس بوون لەسەر ئیشەکە ئێستا بۆ نمونە لەوانەیە بە تەقدیری بزانم ئەوەنە چەند. ئا بەسە بە چاو دیارە زۆر باشە ئەمەش ئامێرە نوێکەی کە بۆیان هاتووە بەڵام جارێ لەبەرئەوەی کە calibration و شتی وێت و ئەمەشیان هەر نوێترە لەوەی کە ئەڵقەی پێشوو بینیتان پێویست بە تاقیکردنەوە ناکات چونکە دەرکەوتیش کە ئاوەکە لەبەرەوەی کە ماوەتەوە ئەوەندەی کلۆر تێدا نەماوە زۆر باشە تقریبا جەناب ببین بەڵێ حد مطابقە وایە دروست وایە دروست وایە چەنەکە ئەمە 0.7 ئۆکەی بە ئیعازی خۆمان پێمان باشە کە ڕێژەی کلۆر لە بەینی 0.5 بۆ 0.7 بێت. ئەم ئاوە زەردەی کە من لە ماڵی برادەرەکەم وەرم گرتووە بەڵێ. لە ماڵەکەی تۆیا بیخۆیتەوە؟ من لە ماڵی خۆما ئێستا هەمان ئاوە خۆمەوە بەڵام ئەو پرسیارە. چونکە ماڵی ئەو برادەرەم زۆر نزیکە لە ماڵی من. وایە من ئێستا لە ماڵی خۆمانا ئاوی حکومەت بەکارێنم بەڵام من لێرەوە پێ دەڵێم یەکەم پرسیارەکان لە بەڕێوەبەرایەتی ئاو بکە چونکە من ئەوە جاری پێشوو پرسیاری خۆمان کردووە لە ئا من ئێستا سەری ئەمە ئێوەیە. سەری من بەس ئەوەندەیە هاوڵاتیان دڵنیاکەمەوە کە کلۆری تیایە شیاوە بۆ خواردنەوە باش ئێستا بەڵام من پێم وتی وتم لە ڕووی ڕەنگەوانێ ڕاستە WHO ئەڵێ بێ بێ ڕەنگ و تام و بۆن بێ وایە. بەڵام لە ئێستا من زۆر لە سەرچاوە زانستیەکان گەڕام تا ئێستا نەگەیشتمەوە ئەنجامەی ئایا کاریگەری درێژی هەیە لەسەر تەندروستی مرۆڤ؟ باشە یانی ئاوا ئێستا وی کە تۆ تا ئێستا خوێندتەوە هیچ کاریگەریەکی درێژی نیە و تا خۆشت ئێستا ئەڵێ دەیخۆیت. هیچ بەحسەیەکمان لا نییە کە ڕەنگەکەی ئەگەر گۆڕرابێت بەو ڕەنگە زەردەی ئێستا کاریگەریەکی زۆر درێژخایەنی باش هەبێت. ئەگەر هاوڵاتیەک ترسا لەو ڕەنگە زەردە چی بکا باشە؟ جگە لە بیکوڵێنێ ئا من ئا لێرەوە ئەمەیە بە هاوڵاتیانی بەڕێز ئەڵێم بە تایبەتی لەم دوو مانگەی کە ئێمە لە بەردەمی مەترسی نەخۆشی کولێرا هێشتا هەر ماوە ئەگەر خۆیان ویستیان بۆ زیاتر دڵنیابوونیان من سێ زانیاریان ئێمە یەک تا ئەتوانن ئاوی پڕۆژەکان بەکاربێنن بۆ خواردنەوە ئەوەی کە ئاوی بەلوعە با بڵێین. بەڵێ دوو ئەگەر لە دەرەوەی ماڵ بوو ئاوی بتڵ کراو سێ ئەگەر ویستی زیاتر دڵنیا بێ لە ئاوی خواردنەوەکەی ئەتوانێم ئاوە بکوڵێنێ. باش ئەی تۆ وەکو خۆت بابەتی ماستەرەکەت هەر لە بابەتی خۆپاراستنایە جگە لەوەش تۆ بەڕێوبەری گرنگترین دایرەی لەو مەجالەیە بەڕای تۆ هەندێک ماڵ هەیە فلتەرە کڕێ بۆ ئاوەکانیان ئێمە هاوڵاتی ئازادە ئی کڕێ نایکڕێ من کێشەمان لەگەڵ کەسانە بەڵام ئەمە پرسیاری ئەوەت لێ بکەم چونکە من ئاگادارم فلتەر هەیە لە 200 دلارەوە هەتاوەکو 1400 دلار دوای تۆش چینە لەگەڵ خەڵکی تریشا قسە ئەکەین بەڵام بەڕای تۆ دوو پرسیاری ئاسان فلتەر لە ئاوەکە بەن یان نا ئەمە یەک دووش. خەڵک هەیە بە هیچ شێوەیە ئاوی بەلوعە ناخواتەوە تەنها ئاوی دەبا ئەخواتەوە. با یەکەم بە بۆچوونی من وەکو بەڕێوەبەرایەتی خۆپاراستن و کار لە ئاواکەین هیچ پێویست ناکا. فلتەر لە ئاو بەن؟ فلتەر لە ئاو بەن چونکە ئەم ئاوەی کە لە پڕۆژەکانەوەیە لە ژێر چاودێری هەردوو بەڕێوەبەرایەتیەکایە هەم لە ڕووی کلۆر و چونکە فلتەر خۆ کلۆری بۆ زیان ناکا فەعالترین مادە کە تۆ میکرۆبی بۆ کوژە کلۆرە. باشە تۆ شتێکم پێ بڵێ دکتۆر ڕزگار ئێستا من ئەمە فەحسی ئاوەکانمە کە کردوومە هەر لەو ماڵەی کە فلتەریان هەیە لە قاتی سەرەوە کردوومانە ئەوەی کە پێڵن DTS ئەو خوێنەی کە لەناو ئاوا ئەتوێتەوە با بڵێین DTS ەکە لەوەی بەبێ فلتەرەکە 259 بوو بە فلتەرەکە 261 ە. جا من حەزەکەم ئەوە هیچی وا فەرق ناکات دینەکەی بەس لە کاک هیوای کیمیا بپرسن باشترە باشە چونکە ئەو ئەو بیزەبت ئەو پێی وتم تەخەسوسەکەی هیچ لە کێشەیەکی کیمیا نییە. تاو خۆشی دوور ژمارەیە منیش پێ دەڵێم هیچ شتێکی وا فەرق ناکات لەبەرئەوە باشە ئەی وەکوو تر مەسەلەن ئاوی دەبە خەڵک پێویستەکا هەر لەسەر ئاوی دەبە بژی؟ ئەگەر لە ماڵا دەستی نەکەو بەڵام ئەو بۆ دڵنیایی خۆی ئەوە هاوڵاتی ئازادە من بە دیار نەخۆشێکەوەم لە نەخۆشخانە پێم ئەڵێن تۆ ئەبێ چێشتی نەخۆشخانەکە بخۆی برنج و شلە و بۆ نمونە پارچەیەک گۆشتی مریشکە بەس حەزم لە قۆزی وەچمە دەرەوەی خۆم زۆر باش ئەمە هاوڵاتی بەڵام ئەو خواردنەی لە خەستخانە کێشەمان نییە هیچ کێشەمان نییە تا ئەمڕۆ ئاوی خاوێن ئاوی پڕۆژەکان لە ژێر چاودێری ئەم دایرەیە و بەڕێوەبەرایەتی ئاو خۆیانە باشە هەردووکمان ڕەقیبین لەسەر. لە حاڵەتێکا گەر هاوڵاتی حەزی کرد ئەم ئاوە زەردە بکوڵێنێ بۆ دڵنیابوون لە پاکوتەمیزیەکەی چی بکا بیکاتە مەنجەڵێکەوە یان بەس بیکاتە ئاوی ناو خواردنەوەکەی بەس ئاوی خواردنەوە. ئاوی خواردنەوەکەی کە خۆی بیەوێت زیاتر دڵنیا بێت ئەتوانێ ئاوی خواردنەوەکەی بکاتە مەنجەڵێکەوانێ بیکوڵێنێ پاشان بیخاتە ئەو دەقەی کە قوڵپەیە چەنێ بوەستێ کە قوڵپەیە؟ عادەتەن کە هەر ئاوێک قوڵپیا گەیشتە سەد پلەی سەدی باشە کە ئەڵێن قوڵپیا لە چەنێک لە چاوەڕێ بەینی بکا؟ دوو دەقە بۆ پێنج دەقە کافیە ئا بە پێنج ئارەزووی دەقە خۆی قوڵپ با دوو دەقە قوڵپ دوو با دەقە بۆ پێنج دەقە دوای ئەوە چی بکا؟ کافیە دوای ئەوە ئەیخاتە سەلاجەکە سارد دەبێتەوە و بۆ خواردنەوە بە داپۆشراوی بۆی پیس نەبێ زۆر بە باشە. داپۆشراوی هەڵیگرێ بۆ خواردنەوە ئەمە هاوکارییەکە بۆ ئێمەش بۆ خۆشی زیاتر دڵنیابوونە لە پاک و خاوێنی ئاوەکە. زۆر باش ماندوو نەبن لەشتان ساخ بێ و ڕۆژێکی خۆش دەستەکانت خۆش بێ ماندوو نەبی زۆر زۆر سپاس. ڕێگەشی تێکچووە بۆنەکەش پیسە. هەستەکەی ڕەنگەکەی زەردە ئەیڵێن عامە. متمانەو هەیە بە ئاوی بەلوعی ئێستا لە ماڵەکەی خۆیەوە؟ بێگومان نەخێر. لەبەر ئەم بەزمەی ئاو زەرد بوونە هاتوین لەگەڵ دکتۆر دیاری عەلی سەرۆکی بەشی جیۆلۆجی قسە ئەکەین کە لەمان کاتە پسپۆری ئاویشە بۆی کە بزانین لە سەرچاوەکەوە قسە بکەین دکتۆر جارێ سوپاس بۆی کە لە ماڵیەوە قسە سوپاس بۆ ئەکەین ئێوەش بەخێر بێن سەرچاوە. مەمنونم دکتۆر دیاری ئەم زەرد بوونی ئاوە یەکێک ئەڵێ خراپ بووە یەکێک ئەڵێ زەرابی تێکەڵاو بووە هەر کەسە شتێک ئەڵێ لە ڕووی زانستیەوە ئەگەر بە کورتی بۆم باس بکەی بۆ ئەم ئاوە ئێمە زەرد بووە؟ سوپاس بۆ هاتنتان بۆ تۆمارکردنی ئەم بەرنامەیە و بۆ بابەتە هەستیارە بەڕاستی ئەمە بابەتێکی هەستیارە و زۆر قسەشی لەسەر کراوە من خۆشم زۆرم قسەم لەسەر کردووە بەڕاستی و بەرنامەی زۆریشی لەسەر کراوە بەڵام بە کورتی بۆی بیری خەڵکی بێنینەوە کە ئێمە سەرچاوەی ئاومان شاری سلێمانی دوو سەرچاوەمان هەیە لە دوکان و هەروەها کانی سەرچنار و هەندێک لەو بیرانی کە کراون بە پڕۆژە ئەوەی لە دوکانەوە بۆمانێت کە پرۆژە یەک و دووە ئێمە زانین دوکان دەریاچەیە ئاوێکی سەر زەویە ئاوی سەر زەوی کە ئاوێکی شیرینە لە هەموو عالەمە ئیعتیمادیەکە هێتە سەر لەبەرەوەی کەمترین خوێی تواوەی تیایە و ئەکرێ وەکو ئاوێکی شیرین بەکاری بێنی بۆ مەسائل بۆ مەسەلەی خواردنەوە بەڵام ئەمە ئەگەر بە باشی پارێزگاری لێ بکەی لە ڕووبارەکان و ئاوی زێرابی تێکەڵ نەبێتەوە بۆچی بە باشی پارێزگاری لێ ناکەن؟ لە کوردستانە نەخێر. بۆ؟ ئێستا هەموو ئاوی زێرابەکانی شارە گەورەکان هەمووی تێکەڵ بە ئاوە سەر زەویەکانمان ئەکرێتەوە بێ ئەوەی موعالەجە بکرێ بەڕاستی ئێ باشە خۆ لەنجەن خەڵک ئاوی زێرابەکە ئەخواتەوە پاک ئەکرێتەوە. بەڵێ ئەوە treatment plant ێکی بۆ داناوە مەعمەلێکی تەسفیەی بۆ داناوە پاکی ئەکاتەوە ئەیخواتەوە بەڵام ئەمە ئاوی زێرابەکە بەڵام ئەگەر تۆ هەموو وڵاتێک کە سەیرەکەی موحەدیداتێک هەیە یانی ئەو ئاوی زێرابە کە ئەیهێنی ئەیهێنی بۆ treatment plant ێ بۆ مەعمەلێکی تەسفیە بە ستاندەرات مەسەلەن بۆ نموونە ئەڵێ بێ کالیسیۆمی ئەم range ە بێ مەگنیسیۆمی ئەم range ە بێت لە ڕووی بەکتریۆلۆجیەوە بەم شێوەیە ئینجا ئەکرێتەوە ناو ڕووبارەکان باشە بۆی خۆ زیان من لە قسەم ڕووبارەکان لەگەڵ هین نەدرێت. کرد هەڵبەتە بە تەلەفۆنی قسەم لەگەڵ کردووە لەگەڵ موختەبەری ئاوی سلێمانی ئەوانیش لەسەر ستاندەراتی WHO ئەڕۆن. ستاندەراتی WHO بۆ خواردنەوە بەڵام ئێمە مەبەستمان لە چیە؟ ئێمە مەبەستمان کە ئاوی زەراب باس ئەکەین کە تێکەڵ بە ئاوە سەر زەویەکان ئەکرێتەوە ئەوەش ستاندەری خۆی هەیە regulation ی خۆی هەیە باشە ئێستا تۆ باس باسی ئەوە زەردبوونەکەم ئینجا بۆ باسی بکەرەوە. زەردبوونەکە بکەینەوە ئێمە کەواتە ئاوی دوکان دەریاچەیە ئێمە ئەو دەریاچەی دوکانە کە هەمانە و ئاو کۆئەکەینەوە لە مەوسمی باران بارینە ئاو کۆکاتەوە لە مەوسمی کە ئاو قڕان ئەبێ ئیتر بۆ خواردنەوە بەکارهێنرێ بۆ کارەبا بەکارهێنرێ بۆ ئاودیری بەکارهێنرێ کەواتە ئەمە دەریاچەیە کە بە بەردەوامی ئاوەکەی دائەبەزێ قوڵایی ئاوەکەی دائەبەزێت و تیشکی ڕۆژ هەیە گەرما هەیە بە هەڵمبوونی زۆر هەیە ئاوی زەرابەکانی ئەو مەنتیقانەی بۆ نمونە ڕانیە و قەڵادزێ، هەروەها شتنەوەی ئەو catchment area ی ئەو شوێنانەی کە ئەکرێ بە زراعەت کە حەتمەن پەینی کیمیاوی بەکارئەهێنرێ ویان هەچ پەینێکی تر ویان پاشەڕۆی ئاژەڵ یەتەوە ناوی ئەشۆرێتەوە یەتەوە ناو ئاوی دوکان ئەمە واکات توخمی فۆسفۆر و نایترۆجین زیا کە ئەمەش عاملێکی موساعیدە هۆی هۆکارێکی یاریدەدەرە بۆ ئەوەی کە ئەو قەوزانە گەشە بکەن و زۆر بن ئەم قەوزەیەش بە بە ڕادەیەکی زۆر گەشە ئەکا و واکا ڕەنگێک با بەو ئاوە کە مەعمەلی تەسفیەی ئەوەی کە دایان ناوە بۆ شاری سلێمانی کە فلتەرەکانیان تەحەمولی ئەو قەوزە زۆرە نەکات ئەمە هۆکارەکەیەتی کەواتە لە ڕووی فیزیاویەوە لەو دوو لەو باران قرانە کە لە مانگی هەشت و نۆ و دە ئیتر دوای ئەوە کە باران ئەبارێ وردە وردە بەرەو کەمی ئەڕوا لەو سێ مانگە سیفاتە فیزیاویەکانی ئاوەکە ئەگۆڕێ لە بۆن و لە تام و لە ڕەنگی کە ئێمە ئەزانین بە پێی WHO هەموو هەچ سەرچاوەیەکی WHO ئاخر ڕیپۆرتیان بخوێنینەوە کە ئەبێ ئاو بێتام بێ بۆن بێ ڕەنگ بێ چونکە کە بۆنی ها حەتمەن سەبەبێک هەیە کە ئەویش باشە یا یانی بوونی ئێستا ئەم مادەی ئەم ئەم ئۆرگانیە ڕەنگە قەوزەیە تیایەتی؟ بەڵێ. باش. قەوزە و ئەو ڕەنگێک ئەیات کە بە ئاوەکە لە هەر ڕووی ئەو قەوزەیە. تەندروستیەوە کێشەی هەیە؟ لە ڕووی تەندروستیەوە ئێمە وتمان سیفەتە فیزیاویەکانی ون ئەکات کەواتە ئێمە ئەگەر سەیری یەک فلتەر بکەین لەو فلتەرانە کە چۆن زەردە بێ ئەبێ گورچیلەی ئازەمیزاد چی لێ بێت کەواتە لە ڕووی تەندروستیەوە ئێمە ئەزانین کە ئەبێت ئەو ئاوانە تامی نەبێ بۆنی نەبێ هەروەها تۆ کلۆر ئەکەیتە ئەو ئاوانەتەوە organic matter ە مادەیەکی ئۆرگانیە بەپێی سەرچاوەکان ئەم کلۆرە لەگەڵ ئەو مادە ئۆرگانیە یەک ئەگرێ مادەیەکی دووەمین پێکهێنێ کە پێڵین trihalomethane کە ئەمەش تووشی شێرپەنجەی مرۆڤ باش ئەی من هەر لە پێش تۆ لەگەڵ دکتۆر ڕزگار قسەم کرد کە دکتۆریشە بەڕێوبەری بەڕێوبەرایەتی خۆپارستنی تەندروستی سلێمانییە کە ئەو شوێنەی بڵێین بەرپرسن لە تەندروستی خەڵک ئەڵێ ڕاستە ڕەنگەکەی گۆڕاوە تامی هەیە و بۆنی هەیە بەڵام لە ڕووی تەندروستی ئەڵێ من هیچم دەست نەکەوتووە کە بڵێ کێشەی هەیە. هیچی دەست نەکەوتووە بەڕاستی جا کەواتە ئەگەر فەرمانگەی ئاو وا ئەڵێت نا فەرمانگەی ئاو نا فەرمانگەی خۆپاراستن تەندروستی خۆپاراستن ئەگەر وایە بۆ ئەم ئاوانە هەر تەسفیە نەکرێ و هەروا بەو زەردیە بیەن بە خەڵک و قەی نا ناکرێ ئەمە تەسفیە بەس لە ئەکرێ ئێستا کوردستانا ئێمە هەیە هەفتەی پێشوو باسمان بەڵێ ئەڵقەی پێشوو تەسفیە خۆشت بینی ئەوەی ئاوی سەرچنار بۆ بەڵێ تەسفیە نیە بەس موجەڕەد ئاوی سەرچنار ئێمە ئاوی کانیەکە هەڵەقوڵێ ئاوێکی ژێر زەویەکە یەتە دەرەوە ئەو ئاوە ژێر زەویە بە هەموو ستاندەراتەکان ئاوی سەرچنار پاکترین ئاوە یەکێکە لەو ئاوانەی کە لە هەموو کوردستانە پاکترین ئاوە ئەکرێ بەڵام بەس موجەڕەد بەس لە ڕووی بەکتریۆلۆجیەوە تۆزێک کلۆری تێکەی تو تەواو بەڵام ئێمە باس لە پڕۆژەی ئاوی دوکان ئەکەین باش. ئاوی سەرچنار تەسفیە ناکرێ بەس موجەڕەد تۆزێک کلۆری تێکرێ بەڵام ئاوی سەرچنا دوکانە کە تەسفیە ئەکرێت ناکرێ وا باشتر وایە ئێوە لە پزیشکێک کە لە بواری گورچیلە ئیش بکا بزانێ ئەگەر ئاوێ زەرد بێ وان خڵتەی هەبێ چ زەرەرێ لە گورچیلە ئەیات لەو بپرسن باشترە زائیدەن لە عالەما و لە هەموو جیهانا ئاوی وا زەرد ئەدرێ بە ماڵان من ئەو پرسیارە ئەکەم بۆ باشە بڵێی ئەخورێتەوە. دکتۆر دیار باسی عالەمت کرد ئێمە ماشەڵا خەڵک ئێستا نیە قەیرانی هەیە ئابوری سیاسی مەعاش چی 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 بۆم باس بکە بۆی کەم مەسەلەی ئاو خواردنەوەش نەبێ بە قەیرانێکی تر لە ئێمە لە دنیایە مەسەلەن ئەم ئاوەی کە ئێمە هەمانە ئاوی دەریاچەیە و پاکە، ئاوی ڕووبارە و پاکە، هەموو دنیا هەر وایە ئاوی پاکیان هەیە یان ئێمە لە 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 بەشە باشەکەی دنیاین لە بەشە خراپەکەی دنیاین؟ بەڵێ ئێمە گەر بۆی خۆمان نەترسێنین بەڕاستی وەکو وتمان ئاوەکانمان تا ئێستا لە ڕووی کیمیاویەوە چونکە بۆچی لەبەرئەوەی زۆر کارگەی کیمیاوی گەورەمان نییە لە ڕووی کیمیاویەوە تا حەدێک ئاوەکانمان پاکە بەس شەرتێک ئەگەر ئێمە ئەو ئاوی زێرابانەمان تەسفیە بکەین و بیکەینەوە ناو ڕووبارەکانمان موشکیلەی ئاومان نییە بەڵام ئێمە هەر ئەوە نەبێ بڵێین ئەویش چەند مانگێک ئێمە ئەم دوو سێ مانگەیە کە بترسین وەینما لە مانگەکانی ترا تۆیەک ئەکرێ ئاوی بەلۆعە بخورێتەوە زۆر بە ئاسانی و هیچ موشکیلەیەکمان نیە. من بۆی کە ئەم وەڵامانە شیکارێکی زانستی بۆ بکەین، شیکاری هەر چوار نمونەی ئاوەکەی خۆم هەڵدەگرم لەگەڵ ئەم ژمارانەیا بۆ وردەکارەکانیان دەچمە لای بەڕێزێک کە دکتۆرای هەیە و مامۆستایە لە بەشی کیمیا لە زانکۆی سلێمانی بۆی کە بە شێوەیەکی زانستی و ئەکادیمی بۆمان باس بکا ئایا ئاوی سلێمانی لە ڕووی پێکهاتەوە هیچ کێشەیەکی هەیە یان نا و هەروەها ئەوان چیان هەیە بۆی کە لە ڕووی ئەکادیمیەوە خزمەتی خەڵکی سلێمانی بکەن بۆ دڵنیابوون لە پاکژی ئاوی سلێمانی بۆ ئەم بەشە سەرنجڕاکێش و یەکلاکەرەوەی بەرنامەکەشمان بینەرمان بن و بزانن چی ئەگوزەرێ. ئەتوانێ ئاوی خواردنەوەکەی بکاتە مەنجەڵێکەوانێ بیکوڵێنێ. کوڵان لە مادەی کیمیاوی نەجاتمان نایە لە ڕەنگ نەجاتمان نایە. ئەڵێن لە گورچیلە ئەنیشێت و توشی نەخۆشی گورچیلە دەکات و ئەم ئەم شتانە چی؟ فڕفێڵە. متمانەتان هەیە بە ئاوی بەلوعەی ماڵەکەی خۆنەوە؟ کورە نەوەڵا پیسە. وەڵاهی من ئاوی بیرە خۆمەوە دە ساڵە نەم خواردۆتەوە. متمانەو هەیە بە ئاوی بەلوعە بۆ خواردنەوە؟ بەڵێ ئاوی بەلوعەکانمان لە ڕووی TDS ەوە okay perfect.